سڵاو بینەرانی خۆشەویست ئەم کاتە و هەموو کاتێکتان باش من محەمەد جەلیلم بەرنامەیەکی نوێ دەنگی خەڵک لە شاشە جوانەکەی کەناڵی بادینانەوە پێشکەشتان دەکەم لە تەوەری ئەمجارەی بەرنامەی دەنگی خەڵکەوە باس لە خزمەتگوزاریەکانی قەزای بەردەڕەش دەکەین لەگەڵ هاوڵاتیان گفتوگۆ دەکەین با بزانین هاوڵاتیان چیمان پێ دەڵێن. سڵاو چۆنیت؟ سلام سەرسەرێ من سەرچاوان مەمنون. وەکو پێویست خزمەت بە خەڵکی بەردەڕەش کراوە. پێشەکی بەخێراتنی کەنالەکەتان دەکەم زۆر بەخێربێن سەرچاوان وەڵا ئەوەی پێویست بی بۆ بەردەڕەشی یانی شتێکی وا نەکراوە کە بلێین شتێکی بۆ کراوە بە تایبەت لە ڕووی ڕێگەوبانەکانەوە بە هەر سێ ناحیەوە داخلی بەردەڕەشیش پێویستی بە گەراجێکی گەورە هەیە بۆ سەیاران هیچ گەراجێک نییە یعنی بە گشتی خزمەتگوزاریەکانی ڕاستی زۆر لاوازن بە تایبەت لەگەڵ قەزاکانی تر. باشە بەردەڕەش پێویستی بە چیە چی بۆ بکرێ باشە؟ وەڵاهی کە چی بۆ قەزاکانی تر دەکرێ با ئەویش بۆ بەردەڕەش بکەن وەکو قەزاکانی تر نەبێ یانی لە دوای هەموو قەزاکانی ترە ڕاستی ئێمە کاتێک دەچنە قەزاکانی تر قەزاکانی تر دەبینین بە هەموو شێوەیەک هەموو خزمەتگوزاری بۆی کراوە لە هەموو ڕوویەکەوە ئەی بەردەڕەش هیچی وا نادینین هەما بۆ نمونە ڕێگەوبانەکانی دیارە و خەلکیش خۆی هەموو دەزانن ئێمە هاوڵاتیانی بەردەڕەش بە هەموو ڕێکەوە گازنەمان لە ڕێگەوبانەکان هەیە بە تایبەتی هەیە بە ناوی ڕێگای بەردەڕەش بۆ دارەتوو یعنی ئەوە چەندی چەند ساڵە هەر ئەوەی دێ دەلێ قەرارم داوە بۆتان جێبەجێ دەکەم تا ئێستاش جێبەجێ نەکراوە. باشە ڕێگای بەردەڕەش کە لەکیشمان هەیە ڕووداوی هاتوچۆ زۆر لەسەرەوە ڕوو دەدات. ڕاستی ساڵانە زۆر ڕووداوی هاتوچۆ لە ڕێگای مەرگیش ناسراوە. ڕاستی ساڵانە زۆر ڕووداوی هاتوچۆ لەم ڕێگایە ڕوو دەدات و بریندار و یەعنی مردی و زیانی سەیارە و ڕاستی زۆر زۆرە زۆر زۆرە لەبەر ئەوەی ڕێکە یەکسایدە و هەمووش تاسە و شتی وایە هەرچەندە هەندێکیان نۆژەن کردوێتەوە بەڵام شتێکی وا نییە. باشە بۆ بەردەڕەش بە تایبەت چ پڕۆژەیەکی پێویستە؟ چی بۆ بکرێت؟ وەڵا بەردەڕەش پێویستی بە هەموو بە هەموو شتێک هەیە کە بۆی بکرێت بە هەموو شتێک بە تایبەت لە ڕووی خەستەخانەوە بە تایبەت لە ڕووی پارکی گشتیەوە یەعنی بە عام هەموو شتێکی دواکەوتووە ڕاستی. باشە 13 ساڵە بەردەڕەش بوویتە قەزا ئایا خەڵک سوودمەند بووە؟ تا ئێستا حیسابی نەعی بۆ کراوە هەر ئەوە تا ئێستا حیسابی نەعی بۆ کراوە. یانی ئەوە کورتی موختەسەرە. نەعیەکی لای ناو چیای بادینان چۆن عیسای بۆ کراوە قەزای بەردەڕەشی نەفسی بابەت. هیچی بۆ نەکراوە؟ بە شتی وا نابینین ڕاستی. خۆتانیش حەز دەکەی بگەڕێن و بەناو هاوولاتیان بزان یەک شتی زیاترە لە نەعیەکێ هەر عیسابی نەعی بۆ کراوە تا ئێستا. وەیە ناوەکە بە قەزا عەسێوە بەلام شتی وا نییە. باشە خەڵک زۆر دەپرسی دەڵێ زۆر بەشێک لە دام و دەزگایەکانمان باڵن دائیرەکان و لە قەزایەکی دیکە کاروباری خۆیان بەڕێ دەکەن. ڕاست دەکەن زۆربەی کاروبارەکانمان بە تایبەت ئیداری و کتاب و شتی وا هەموومان هەمووی لە قەزای ئاکرێیە ئێمەش خۆمان قەزا نینە ڕاست ئێ خۆمانیش قەزاینە بەلام شتی وا نییە دەوائیرمان زۆر زۆر کەمترە لە لە قەزای ئاکرێ. یانی ئەگەر بەراورد بکەین لەگەڵ قەزاکانی تر ڕاستی زۆر زۆر دایرەمان کەمترە لە قەزای ئاکرێ بە تایبەت بۆ نمونە جەوازاتە دایرەی مرورە یعنی زۆر شتی تر زۆر شتی تر. بەردەڕەش هەر هیچی لۆ نەکرایە یەعنی بەردەڕەش ئەو جادەیە دەچیت لە بۆ خێلەکی لۆ دارەتوی یەعنی بە هەزاران خەلک وا لێرەیە مەنتەقەی مە بەس مەنتەقەکی بێ ئاژاوەیە و فەقیرن هیچ ناکەن حکومەتیش دەبی چاوەکی لێ بکشێنتەوە کە مەنتەقەکە مەنتەقەکی فەقیرن و دەنگ دەنگێ ناکەن دەبی حکومەت بە خۆی حەز بە ئەوی بکا ئەوە یەک چەند ساڵە ئەو ڕێگا وایە؟ وەڵا ئەو ڕێوە چەند ساڵە وایە ما بە خۆتان دەزانن من مەنتەقەنە و دەزان چاوەیە چەند ساڵە ئەو ڕێیە قەزا لۆ ناحیە دەبی ڕێ ئەو هابی هەر نابیت و دوو مستەشفەکمان کرایە لێرەوە چەند ساڵ ئەو بناغەیە داندرایە هەتا ئەنکا محافزەی دهۆک ئەوە دوو محافز بەدل بی ئەو بناغەیە داندرایە هێشتا چیان لۆمان نەکردیە هێشتا تەواو نەبووە؟ تەواو هەر بناغە داندرایە و چیدی لەگە نەکرایە ئەوە دوو سێ قەزایە بەردەڕەشی قەزایەکی گەورە و گرانە ئەمە هەتا ئەنکا لقەکمان تێدا نییە مەنتەقەی مە گۆرانەتی. ئەمە دەبی لقێک لە ناو قەزای بەردەڕەشێ بی، هەر دام و دەزگایەک دێت شتێک دێت تەعیناتێک دێت شتێک دێت دەبیت ئەمە مراجاتی ئاکرێ بکەین، ئاکرێ هەمووی لۆ خۆی دەکێشی هیچ لۆ مەدانانێ. دامەزراندن لۆ بەردەڕەشی دامەزراندن هیچ هەموو نەبووە. شتێک هیچ حەسابی بەردەڕەشی بە کەمی دەکردن زۆر بە کەمی دەکرێ. باشە پێویستی بە چیە مام حاجی؟ بەردەڕەش چی بۆ پێویستی بکرێ؟ پێویستی بە مستەشفەکی شێست قەروێلەیی تەوا بکرێ، پێویستی ئەو رێگەوبانانە مەنتەقەی بۆتان مەنتەقەیە دارەتوی لە ئێرە رێگەوبانی خراپە چا بکرێ، پێویستی بە لقێک لە بەردەڕەشی لۆمان بکرێتەوە دا دامودەزگا عالەم مراجعاتی ئاکرێ نەکا، پێویستی بە جنسی عێراقی و جنسی سەفەر ئەوانە پێویستی لۆمان دابنرێ لۆ بچنە ئاکرێ و دۆشی عالەم فەقیرە تەکلیف دەکە لێی پێویستیمان بەوانە هەموو هەیە. یانی پێت وایە هیچ بۆ بەردەڕەش نەکراوە؟ کرایە 13 بەس شتێکی ساڵە شتێکی کەم کرایە. قەزای بەردەڕەش بووتە کەم قەزا و. کەم کرایە قەزای بەردەڕەش ما ئەوڕۆ بیتە قەزا دەبی دەبی چەند سالە قەز ستال بە محافەزەیە بەردەڕەش مەنتەقەی گۆرانتیە کێ لە گۆرانەتیە زۆرترە بەس چ لۆ چ حساب لۆمان نەکرا و چ نەکرایە. سڵاو مامە چۆنی؟ سەرچاوم باشی بەخێر بێ سەرچاوە وەڵاهی ئەم وەکو خەلکی بەردەرەشین یعنی هەتانوکە ئەمە پارکەکە باش نییە عالم بخۆ بچیت گەنج بخۆ بچنێ لێ دانیشن یعنی هەم پێتوی پێتوینە پارکەک هەبی شتێک هەبی یعنی عالم بچی خۆ مژول کەن یعنی ئەوی گاوی پارکەکە مرونەوی بچتە ناو احتمال ئەوی گاوی مارێت هەی یعنی یا بێ خدا نه یعنی پارکەکە نایەتە سەغبێکردن لەن کەسێکی کەس نییە سەغبێر بکەتن. باشە ئێوە گەنجان چۆن کاتەکانی خۆتان بەسەر دەبەن لە قەزای بەردەڕەش ئەگەر پارکێکی باش وەڵا کە بێن مەسەلەن بێن پەیوەسەکۆ سیکێ بکەین ئەوە ئەم وەختێ خوبی شکلایت بین ینی ئەکو بێژێ بچینە پارکێ پارکەکە وەسانیەکو مرۆ بچی لێ دانیشیدن ینی نە مەدینە تەلعب نە لۆریەک هەیە نە بوو منداڵان ینی خو پێ مژیل بکەن چ شتێکی وسانیە ینی لۆریەک نییە شتێک تێدا نییە. بەشێکی زۆر خەڵک گازنەی لە کەرتی تەندروستی قەزای بەردەڕەشیش دەکەین ئایا وەکو پێویست وەڵڵاهی وەکو وەکو پێویست کەرتی تەندروستی بەردەرەشی وەکو پێویست نییە ینی هەتا وێگۆ بێن ینی دکتۆرێکی اختصاص من نییە بەردەرەشی نەشتەرگەریەکی ئەنجام بداتن وێگۆ پێتوی نەشتەرگەریەکی من لازمە قەستا ئۆکرێ بکەین قەستا دهوکێ بکەین وجا ئەم داخواز هەنگوت کەن ینی برای کەناڵ هەنگون ینی بگەینە جد پەیوەندیدار و بەرپرس ینی بوومە دکتۆری اختصاص پسپۆر بمە ئامادە بکەن بۆ بەردەرەشی. باشە لە ڕووی ڕێگەوبانەکانەوە زۆر خەڵک گازلەی لە خراپی ڕێگایەکان دەکەن پێت وایە ڕێگایەکان زۆر خراپن پێویستیان بە نۆژەنکردنەوە هەیە؟ خودێ تا ڕادەیەک یعنی کەرتی ڕێگابانێ باشە الحمدلله یعنی دوو سایت ڕوویە بۆ بەردەرەشی کریەوە پیچەک یعنی مەشاکلت ڕێگابانێ حل بوو یعنی زۆر عالەم تا تا کوشتن وێرێ دعم بوو حادثە سەیاران یعنی بەس تا ڕادەیەکی باشە بەس لێرە بەردەرەشی بۆ هەولێرێ پێتڤی نوژەنکردنەیە. باشە تۆ وەکو گەنجێک داواکاری چییە؟ چی بکرێ باشە؟ داواکاری ئەوە یعنی هێشتا خزمەتە وی شارەی بێتەکردن یعنی شارەکە پشتگوهاوێتی یعنی ڕازمە حکومەت ئاوراکی لێ بداتەوە یعنی هەم لایەنی تەندروستی هەم لایەنی پەروەردە و ڕێگۆبان یعنی لایەنی پارک و ئەو شتانە یعنی شتێک هەبیت خەڵکەکە خوب وەختی خوب پێ ببەتە سەر. ماوەی چەند ساڵێک کە بەردەڕەش بووتە قەزا، بەڵام تەمەشاکە ئەمر ڕەسیفەش تا ئێستا بۆیاغ نەکراوە. لە ڕووی خزمەتگوزاری ڕێگاوبان، باخچەیەک نییە، پارکی ئۆتۆمبیل ناو سەنتەری قەزای بەردەڕەش نییە، چەندەها کێشەی گەورەمان هەیە. باشە بەشێکی زۆر خەڵک دەڵێن بەردەڕەش پشتگوێ خراوە. بەلێ لە هەموو ڕووێکەوە، تەنانەت بۆ بچووکترین ئیمزا کە خانوویەک دەکڕی بە ناوی خۆت دەکەی، دەبی بچی سەردانی ئاکرێ بکەی. باشە بۆ بەردەڕەشش قەزا نییە؟ وەڵا ئەوە دەبی پرسیار لە بەرپرسەکان بکەی، لایەنی پەیوەندیدار، دەسەلاتی ئەم پارێزگایە. بەردەڕەش پێویستی بە چییە؟ ڕێگای دووسایدمان نییە تا ئێستا. تەماشا دەکەی لە سەنتەری قەزای بەردەڕەش تاکو کەلەک ڕۆژانە ڕووداوی هاتوچۆ لێ دروست دەبی، پارکی ئۆتۆمبیلمان نییە، پارکێکی گشتیمان نییە، هیچ شتێک بۆ قەزای بەردەڕەش نەکراوە تاکو ئێستا. چی بۆ بکرێ باشە؟ پێت وایە ئەو خزمەتگوزاری لە وەکو بامڵێن تەواوکردنی پرۆژەی نەخۆشخانەکەی کە لە ئێستا بەردەڕەشە بەس بەردەی بەناغەی بۆ دانرێت تا ئێستا تەواو نەکرایە، پێت وایە بە تەواوکردنی ئەم پرۆژەیە خزمەتیشی زیاتری هاوڵاتیان دەکرێت؟ بەڵێ بە تاکید سەنتەری قەزای بەردەڕەش سنوورێکی فراوانە، ئەم نەخۆشخانەیە پێویستە و زەروریشە، چونکە ناتوانین بچووکترین نەشتەرگەری بۆ بکرێت و لە هەمان کاتدا نیشتەجێبوون سکرێن نیشتەجێبوون دروست کراوە تاکو ئێستا تەواو نەکراوە. وەڵا بەردەڕەش چۆن دەبینم ئێمە هەموو گەنجەکان زۆر زۆرمان بێکارین، بێکار دەژین، بژێوی ژیان هەموو لەسەر ئێمەیە. ئێستا خۆم تەمەنم 20 ساڵە، سێ سەر خێزانم لەسەرە، دەبێ ڕۆژانە ئیش بکەم. دەڕۆمە لای کارگەکان یان دەڕۆمە مامەڵ غەسالەکان، دەبینم کار نییە. کار و بژێوی ژیان لێرە زۆر زۆر سەختە بەڕاستی. و لە ڕووی خزمەتگوزاریەوە هیچ بۆ بەردەڕەش نەکراوە. یعنی تۆ ئێستا پێویستت بە دوو حەب مەعیدە بێت، پێ دەڵێ بڕۆ ئاکرا. لێرە نیمانە، یعنی بەڕاستی نەخۆشخانەکان هیچی بۆ نەکراوە. کامڕۆ کە من وەک گەنجی بەردەڕەش زۆر زۆر دڵگران بووم بەو دارانە کە ئەو دارایان بڕیوە، وێنەی دارێکیان کێشاوە، لە دارێکیان بڕیوە بۆ وێنەیەک. یعنی تۆ سەیرکە ژینگەکە پاک و خاوێن نییە، یعنی هیچ هیچ بۆ خەڵکی بەردەڕەش و مەنتیقەی گۆرانەتی هیچ نەکراوە. یعنی بەڕاستی زۆر زۆر دڵگران. چی بۆ بکرێت؟ تۆ وەکو گەنجێک داواکاری چییە؟ وەڵا بڵێم چی بۆ بکرێت؟ وەڵا بڵێم چی؟ هاوار بکەم، هەر بڵێ هەر بڵێ هیچ بۆ خەڵک ناکرێت. یعنی لەو کاتەدا زۆر زۆر سەختە. یعنی ئەگەر خوا شتێکمان بۆ بکە، ئەگەر نا حکومەت هیچ شتێکمان بۆ ناکات. وەک ئەگەر حکومەت بی کە ئەوە هەزاران کەس دەناسم من کە شادەی بەرزی هەیە، تا ئێستا تەعین نەبووە، 5 ساڵە تەعین نەبووە. بەخوا لەکەم من 3 مناڵی هەیە، سوێند بەخوا، سوێند بەخوا، سوێند بەخوا، بە بەڵگەوە دەتبەمە لای تەوەری لەگەڵ بکە. ئەگەر پارەی شیری لە گیرفانی هەبێت، ئەمن بەرپرسیارم لە قسەیە. سوێند بەخوا خەریجە، ئەوە 5 ساڵە خەریجە، هەتا ئێستا هیچی بۆ نەکراوە. هەنی بەڕاستی دڵگرانی. ئەمە وەک گەنجێک تەمەنم 20 ساڵە، تا ئێستا وەستێ 2016 من لە ئیش ئەەکەم بۆ ماڵەوە، ئیش ئیش ئیش، هیچ خۆشیم لە ژیانی گەنجاتی نەبینیوە هەتا ئێستاکە. خاص مەنتەقەی بەردەڕەش یعنی ئیش و بژێوی ژیان زۆر زۆر سەختە. هیچ دەرفەتی کارکردنی نییە. ئیستا بڕۆ مەرکەز لاوان، یعنی بەڕاستی هیچ خەمێک لە لاوان ناخۆن، لە گەنجان ناخۆن. یعنی بەڕاستی گەنج لێرە ڕووخاوە. یعنی ئێستا لەوانەیە زۆر کەس بمبینێت یان بڵێت ئەوە شێتە یان کەم ئەقڵە. یعنی بەڕاستی هیچ شتێک بۆ گەنجەکان نەکراوە. یعنی گەنجەکان ڕووخاون. تۆ ئێستا سەیری من بکە، تەمەنم 20 ساڵە، سوێند بەخوا، سوێند بەخوا وە 3 سەعات یەک من وا لە سەرەی دکتۆرم، سوێند بەخوا تا ئێستا یعنی فحسێکی بچووک بچووک نەکراوە. یعنی لەسەر ئەو دار دانیشتومەوە 3 سەعات یەک چاوەڕێی ماڵەکەم کە لە دکتۆر بێنەوە تا ئێستا نەگەڕاینەوە. تەلەفۆنیان بۆ دەکەم دەڵێ هێشتا چارەسەر نەکران. یعنی بۆ؟ جادە و بانەکانە بۆی خەستەخانەکان باشتر بیتن، باشن الحەمدللە، بەس باشتر بن. و بۆ ئێستا بۆ نمونە بۆ بەردەڕەش بۆ عملیات شتی بەسوود شتانەی نییە، ینی عملیات و شتیوە بەسوودەکان دەبێ بچی بۆ ئاکرێ یا بچی بۆ دهۆک. ئەوانە ئەو ڕێگاوبانەکان پارکەکان باشتر بکرێتن. ڕێگاوبانەکەمان خراپن؟ باشن، بەس کە هەندێکیان خراپن هەندێکیان باشن. باشەکە هەیە و خراپەکەش هەیە، هەردوو لای هەیە. باشە، بەشێکی زۆر دەڵێن بەردەڕەش پشتگیر خراوە و هیچ خزمەتگوزاری بۆ نەکراوە. هەیە، بەس گەلێک کەس هەیە دەلێ باشە و بۆی کراوە، گەلێک کەس شتی باشی بۆ کرا، شتی ئەوە نەکراوەش. ئێستاش بۆ نمونە بۆ ئەو جادەی بۆ ئێستا زەنگەنان ئەوە الحەمدللە جەنابی پارێزگار بڕیارشدا بۆ پارەی خەرج کردووە، تەرخان کرد بۆ جادەکەی، دەست خۆشی لێ دەکەین. باشە، 13 ساڵە بەردەڕەش بوویتە قەزا، وەکو پێویست خزمەت بە هاوڵاتیانی کراوە؟ بەخوای ئێستا نالیم ئیلا من بەخۆم قەدیمی ئێ بەردەڕەش نیمە، بەس ئەو کوندەی لە بەردەڕەشم باشە. ئێستا بۆ نمونە جادەکەی لای خۆمان فەرعەکان ئەو کاتە هەمووی خۆل بوو، ئێستا هەمووی سەب کراوە. زۆر کەس ئێستا لەو جادانە فەرعەکان زۆربەی سەب کراوە. هێشتان زیاتر چی بۆ بکرێ بەدە ئەوەی خەڵک زیاتر دلیان ڕازی بکرێت؟ بەخوای پەرە بە کەرت تەندروستی بدرێت، جادە و بانەکە وەک گوتمان، بۆ پارکەکان، بۆ شتی، یعنی ئێستا و وەکی گوتم عەمەلیات و شتیا بە سوود دەی بچیە ئەو بەر ئاکرێ ئەوی دیکە. سڵاو چۆنی؟ باشی. بۆ بەردەڕەش پێویستی بە چیە چی بۆ بکرێ باشە؟ وەڵا کاکە پێویستی بە چ نییە یەکەم یەکەم شت ڕێگاوبان ڕێگاوبان سفرە لە بەردەڕەش دووەم خەستەخانە نەخۆشێکە دەبێت پێویستە یەکسەر بیگوازێ بۆ ئاکرێ لە هەموو لایەنێکەوە پشتگوێ خراوە بەردەڕەش بەڕاستی قەزایەکە بەس بەناو ناحەیەکە بە ناوی قەزا هیچ خزمەتگوزاریەکی بۆ نەکراوە. 13 ساڵە بەردەڕەش بوویتە قەزا وەکو پێویست پێتان وایە خزمەت بە هاوڵاتیان نەکراوە؟ وەڵا خزمەت کرا بەس خزمەتەکە لە چاو قەزایەکەی نیە یانی قەزا دەبێت شتێکی زۆر گەورەتری بۆ بکرێت. وەکو چی؟ یەکەم شت ڕێگاوبان لە هەمووی گرنگترە کاکە زستان دێ نە ڕێگاوبان هەیە نە خەستەخانەیەک هەیە نە شوێنێک هەیە گەنجان دەرفەتی کار بۆ گەنجان خەڵک هەمووی بێشە گەنجەکان لە ناو بازاڕ دەسوڕێنەوە. باشە هیچ شوێنێکی ئەوەی نییە گەنج بچی سەردانی بکات بۆیە کاتێکی خۆش بەسەری بەری؟ گەنجەکان سێ باش سێ بەشی کاتی خۆیان لە بەردەڕەش بە کافتریا ئەوە دەکەن چونکە هیچ شتێکی وا نییە بەڕاستی یان پارکە یان کافتریا هیچ شوێنێکی تری نییە بەردەڕەش. باشە بەشێکی زۆر گلەیی لەوەش دەکەن دەڵێن هەتا ئێستا گەراجی ئۆتۆمبێل و پارکی ئۆتۆمبێلیشی نییە. پارکی ئۆتۆمبێلیش بەڕاستی نییە یانی بەس شتی پێویستتر هەیە لە پارکی ئۆتۆمبێل بۆ نمونە ئەوانەی باسم کرد کە ڕێگاوبان و نەخۆشخانە زۆر زۆر گرنگترە لە پارکەکە. بۆ کەسێک ئەگەر نەخۆش بی زۆر جار دەڵێن دەبی سەردانی دهۆک یاخود هەولێر و قەزایەکی دیکە بکا بۆ دکتۆری وەکو پێویست لە بەردەڕەش نییە؟ ئەگەر دکتۆری وەکو پێویست هەبی کابرا پێویست ناکە لێرە نەخۆشەکەی بگواستەوە بۆ ئاکرێ یاخود بۆ هەولێر بۆ دهۆک یانی ئەوە شتێکە لەلای هەموو کەسێکەوە ڕوون و ئاشکرایە. داواکارین شتێک بۆ بەردەڕەش بکرێت. بەڵێ بینەرانی خۆشەویست بەم جۆرە هاتینە کۆتایی بەرنامەی ئەمجارەی دەنگی خەڵک لە قەزای بەردەڕەش ئەوی گوێبیستی بوون ئەمە بەشێک بوو لە وڵامەکانی هاوڵاتیانی قەزای بەردەڕەش سوپاسی ئێوە دەکەین کە بینەرمان بوون و سوپاس بۆ هاوکارم جەلال گۆران و ڕێزی خۆشەویستی محەمەد جەلیل قبوڵ بکەن و تا بەرنامەیەکی دیکە و تا بابەتێکی دیکە بەخوای گەورەتان دەسپێرم خواتان لەگەڵ.